زۆر جار ئەوترێت دایک و باوکەکان هەوڵ بەن بۆ ئەوەی کە توانای سەرنجدانیان واتا توانای تەرکیزیان تیا بەهێزتر بێت، کۆمەڵێک ڕێگا ئەوترێت هەیە و ئەم ڕێگانە واکەن منداڵەکەت ئەگەر تەرکیزی بە قوەتتر بێت و بەهێزتر بێت باشتریش دەرەقەتی پرۆسەی فێربوون بێت. جا ئێمە لە ئەم تەوەری کۆتایی بەرنامەکەمان قسە ئەکەین لەسەر ئەوەی کە ئەو ڕێگانە چین کە واکەن منداڵەکەی تۆ توانای تەرکیزی بەهێزتر بێت بە شێوازێکی کرداریش تەنانەت لە تەوەری ئەم بەشەمانە فێری ئەم بابەتە ئەبین. هەر بۆیە میواندارەتی بەڕێز یوسرا حەسەنمان کردووە، بەڕێزیان ڕاهێنەری پڕۆگرامی Magic Muscle ئەمڕۆ لە لامان میوانە بێ بۆی کە وەڵامی پرسیارەکانمان باتەوە. سڵاوی لێ بێ مامۆستا یوسرا. سڵاو لێ بێ بەخێر بێن. ئەو خاتوون ئەو گوڵە جوانەش بەخێر بێت. جا هەر سەرەتا با لەوەوە دەست پێ بکەین ئەو هۆکارانە چین واکەن تەرکیز یان توانای سەرنجدان لە مناڵەوە کەم بکات؟ زۆر باشە سڵاوتان لێ بێ. سڵاو لە تۆش. تەرکیز ئەگەر وەک پێناسەیەک پێناسەی بکەین کردارێکی ژیرییە کە ئامانجی گرنگیدانە بە خاڵێک یان بابەتێکی دیاریکراو. بەداخەوە ئێستا لەناو کۆمەڵگایە نەمانی تەرکیز یان لاوازبوونی گەشەسەندنی تەرکیز ئەمە بۆ خۆی لەناو ناوەندەکانی خوێندن و بە عام لە کۆمەڵگایە کێشەیەکی گەورە دروست ئەکات. هۆکارەکان ئەگەر بێینە سەر هۆکارەکانی لاوازبوونی تەرکیز زۆر هۆکارمان هەیە. یەکەم ئەوەی کە لە تەمەنێکی زۆر بچووکەوە دەست پێ بکەین کاتێک کە مناڵان لە تەمەنی چەند مانگییەوە تا ساڵ کە لەبەردەم تیڤییەکان دائەنرێن کە ئەمە کاردانەوەیەکی تیڤییەکە وەک ڕەنگ و وەک دەنگ بۆ منداڵەکە ئەبێت و دواجار منداڵەکە کاردانەوەی وەک پێکەنین یان دەنگێک کە دەرئەکات کە دیقەتی ئەوایەت کە کاردانەوەی تیڤیەکە نابێ بۆ منداڵەکە لەم کاتەدا کارەساتەکە دەست پێ دەکات ئەوەی کە ئەم منداڵە دواجارە بێ بە منداڵێکی دوورەپەرێز و دواجارە بێتە هۆی لاوازبوونی تەرکیزی و دوای ئەوە کە دوای تیڤی بابەتە ئەلیکترۆنیەکان یاری ئەلیکترۆنیەکان بە تایبەتی لە ناوەندەکانی خوێندن لە تەمەنی 4 ساڵیەوە ئیتر دەست پێکات بابەتە ئەلیکترۆنیەکان و یاری ئەلیکترۆنیەکان کە ئەمە کێشەیەکی گەورەی ئێستا ناوەندەکانی خوێندنە. کە ئەمەش خۆی بۆ خۆی کۆمەڵێ هۆکار هەیە کە مناڵ وا بکات کە یاری ئەلیکترۆنەکان بەکار بهێنێت. باش ئێستا قسەکەمان لەسەرەوە چۆن توانای سەرنجدانیان زیاد بکەین وانیە بە هەندێک بابەتی ماست بیرکاری کە هێناوتە هەستین بەیەکەوە خەریکی ئەنجامدانی من داوای مۆبایلیشت کردبوو لەواتە پرسیار بێ لام بڵێ بۆ مۆبایلە بەدەست یاریەوەیە پێم وابێ timing ی پێویستە وایە؟ بەڵێ بەتەکید. بە چی دەست پێ بکەین؟ کۆمەڵێ یاریمان هێناوە کە بۆ تەمەنی لە 4 ساڵ و بەرەو سەرەوە ئەبێت ئەم یاریانە بکەین زۆر باشە. سەحەر گیان فەرموو توش. من لێرە کاتێک گرمەوە نازانم هاوکاران کاتیان. کاتەکەمان بۆ پرۆگرامی Magic Math ئەوێت بۆ نەخێر ئێستا نامانەوێت ئێستا نامانەوێت. ئەمانە کۆمەڵێک یارین کە وا ئەکات گەشەسەندنی تەرکیز زیاتر بێت. ئێستا وابزانم ئێمە مناڵین لەبەردەست پێمان بکە. زۆر باشە شتێک ڕوون بکەمەوە کە تەرکیز بە یاریکردن ئەوە لە دایک و باوکان بگەیەنم کاتێک کە یاریەک ئەخرێتە بەردەستی مناڵێک بۆ گەشەسەندنی تەرکیزی، ئەمە ئەوە بەس نییە تەنها یارییەک بخرێتە بەردەستی مناڵەکە و دایک و باوک چاوەڕێ بکات دوای تر تەواو تەرکیزی ئەو مناڵە بەرز بۆتەوە. گەشەسەندنی تەرکیز ئارامێکی زۆر زۆری ئەوێ، دووبارە بوونەوەیەکی زۆر زۆری ئەوێ بە تایبەتی لە یارییە هزرییەکان. زۆر باشە جا جەنابت ئاماژەت بۆ ئەوە کرد کە لە تەمەنی 4 ساڵەییەوە بێت ئەمانە پێویستە، ئەگەر لە 4 ساڵەیی بێ مناڵی وامان هەیە لە 2 ساڵەوە بۆ نموونە یان کەمتر، کێشەی زمان گرتنی هەیە، کاتێک ئەگەر پرسیارێک ئەکەی لە ئەو کەسانەی لە بواری ئاخاوتنی مناڵا ئیش ئەکەن و پسپۆڕن ئەڵێت ئەمە تەرکیزی کەمە، کەواتە بۆ مناڵێکی تەمەن 4 ساڵ کەمتر چۆن ئەم تەرکیزەی تیا بەقوەت بکرێ ئەمانە ئەتوانێ باش بێت؟ ئەمانە باش نییە، ئەمە لە تەمەنی 4 ساڵیەوە توانرێ بەکار بهێنرێ، کاتێ تەمەنی 4 ساڵی کە ئیتر فێری ڕەنگەکان ئەبێت، فێری ئەوە بێ کە ئیتر تەواو یاری بە وەرەقە و کارتۆن و ئەو شتانە بکرێت، ئەمە بۆ ئەوە ئێستا ئەمە چییە؟ ئەمە چۆن ئەنجام ئەدرێ؟ ئەم یارییە بۆ من مناڵەکەم لێرە دەست بنەوە با بزانم چی بکەم. کۆمەڵێک قەڵەمی تیایە، ئەم قەڵەمانە لێرە کۆمەڵێ flash card مان هەیە، ئەم flash card انە هەمووی ڕەنگە و هەمووی ڕێکخستن و گونجاندنە. باشە بەپێی ئەم قەڵەمانە ئەخرێتە بەردەستی مناڵ و چەند مناڵێک، ئێمە هەمیشە کە من یاری تەرکیزی بە مناڵەکەم بە گروپی نەیکەم چونکە چەند ئامانجێکی هەیە. ئەبێ ئەوە دروست بکاتەوە. ئەمە دروست بکات بەپێی ئەم ڕەنگانە. واتە خستنە سەری هەیە. چەپی هەیە لای ڕاستی هەیە بەم شێوازە. ئەوەشم بەرێ کەواتە تێگەیشتم. کەواتە بە منداڵەکەت ئەڵێی بزانم ئەتوانی بەم قەڵەمانە ئەمە بنەخشێنیتەوە دروست بکەیتەوە تا یاریەکی تر بخەنە ڕوو من ئەمە دروست ئەکەم بۆی برادەرانم بیخەنە ڕوو ئێوە باسی یاریەکی تر کەن سەحەر. نازانم بۆ هاوکارم ئەتوانم بۆ کام کامێرەیە ئەم شتە ئەنجام بەم. تۆ حەزەکەی کارتەکە نیشان بە و. من لێرە ئەنجامی ئەدەم لاوەچە بۆ کاک دلێر کێشەی. دانەی قورس هەڵبژێرە ئاری. کامە هەڵبژێرم ئەمە هەڵەبژێرم. فەرموو تا یاریەکی کەمان هەیە زۆر باشە یاریەکی کەمان هەیە ئەم یاریە کە کۆمەڵی ڕەنگ بە پێی تەسەلسولی ڕەنگەکان کە دانراوە ئەم شێوازە لە بازاڕەکان لە هەموو شوێنێک دەست دەکەوێت وا ئەکەیت بە پێی ڕێکخستنی ئەم وێنانە مناڵەکە ئەمە ڕێک بخات. کاتە با منیش ئەمە ئەنجام بەم. و دوابەدوای ئەمە کە دوابەدوای ئەم یاریە کە کرا ئەم یاریەی پێ ئەکرێت. ئەها ئەم یاریەی پێ ئەکرێت ئەمە بەدەستە. ئەها ئەمە بەدەستە وا لە مناڵەکە ئەکەیت بە شێوازی پەنجە ئەمە نەک ئەبێتە هۆی بەهێزکردنی گەشەسەندنی تەرکیز و ئەبێتە هۆی بەهێزبوونی ماسولکەکانی پەنجە. ئەها کاتە بۆ نمونە من ئەمەیان هەڵەبژێرم ئەم کارتەیان باشە. ئەتوانێت دروست بکرێت. باشە کاتە من و ئاری سەرقاڵ بووین هەردووکمان. بەڵێ. ئێستا ئەمە ئەوەیە کە من دروستم کردووە واتە بە منداڵەکە ئەڵێ ئەم نەخشەیە دروست کەرەوە بەم جۆرە قەڵەمەکان. بەڵێ. سەرەتا کە ئەو یاریەی پێ ئەکرێت دەتوانێت کاتێکی زۆر کەمی بۆ دابنرێ و دواتر ئەم یاریە کە دووبارە کرایەوە توانی کاتەکەی کەمتر بکەیتەوە. کاتی بۆ واتە دایک و باوک ئەبێ کات بۆ منداڵەکە دیاری کەن کە ئەمانە دروست ئەکەن. باش. یەعنی هەرچەند زووتر من لەگەڵ ئەوەیام هەموو یاریەکی تەرکیزی کە کرا کاتی بۆ دابنرێت. ئەمە یاریەکی کێیە کە لە کوپەکان ئەکرێت بۆ سێ منداڵە کە پێشبڕکێیان لە نێوان ئەکرێت منداڵەکان و بە ڕێکخستنی ئەم کوپە. ئەها. ئەزیەتەکەشی بۆمان ڕوونتر بکەیتەوە ئەنجامی بەی بۆ وەی کە. زۆر باشە تا ئەم یاریە تەواو ئەکەم دروستی ئەکەم پرسیارێکت کرد کە خوار تەمەنی یەک ساڵ و چوار ساڵ چ یاریەکی لەگەڵ بکرێت لە ئەو مانگانی کە بڵێن ئیتر مناڵ دەسەکرێت بۆ ئەوەی کە ئیتر خواردنی پێیرێت هەر ئەتوانرێت لە خواردنی ماڵەوە کە دایکەکە خواردنی پێیە یاریەکی تەرکیزی لەگەڵ بکات. چۆن؟ کاتێک کە خواردنەکە بە مناڵ ئەیرێ خواردنەکە بشارێتەوە بخرێتە ژێر قاپێکەوە. بە مناڵەکە بوترێ کوا خواردنەکە، کوا خواردنەکە، خواردنەکە بۆ کوێ ڕۆشت، بەم شێوازە. هەتا توانی ئەو جلوبەرگ و ئەو کەلوپەلانەی کە لە ماڵەوە کە تۆ کە مناڵەکە ئەگۆڕیت ئەمەش دیسان بکرێتەوە بە یاریەکی تەرکیزی. کاتێک کە گۆرەویەک ئەیرێ بە مناڵەکە، گۆرەوی لە پێی مناڵەکە ئەکەی یەک یەک تاکی بەرێ بۆ ئەوی بگەڕێ بە دوای تاکەی کێیە، ئەمە ڕێکخستنێک و گەشەسەندنێکی تەرکیزی کێیە. و دواتر ئەچێتە تەمەنی ساڵەوە، لە دوای تەمەنی یەک ساڵیەوە کە ئیتر یاری دەست پێ ئەکات کە مناڵی تر حەزی بە یاری کردنە ئەتوانرێ بە یاری کردن یاری گەشەسەندنی تەرکیزی لەگەڵ بکرێت بە جۆرێک دایکەکە لە ژوورەکان خۆی بشارێتەوە وا بکات مناڵەکە بۆی بگەڕێت بەم شێوازە بۆ دواتر مناڵەکان فێری دژیەک شتە دژواتاکانی بکەیت گڵۆپەکە کوژایەوە گڵۆپەکە کەمەوە دەرگاکە داخەم دەرگاکە کرایەوە بەم شێوازە تا چێتە تەمەنی چوار ساڵ. یاریەکی تر هەیە ئەنجامی بەین زۆر باشە ئەم یاریە بینەرانمان بیبینن ئێ ئەم یاریە بە کوپان ئەمە یاریە ئەوەمان باس کرد ئەمە نەبوو بۆیە ئەوەمان باس کرد تەواو نەکرد. نەخێر ئەومان باس نەکرد. ئێ ئەمە چیە لەگەڵ ئەم یاریە پەرداخەکانە؟ لەگەڵ ئەم پەرداخانەیە ئەبێ بێنە بکرێت. پەرداخەکانم بەرێ. ئەرێ زۆر بە تامەزرۆیە فێری هەموو. من پێم خۆشە بینەرانمان بیبینن سەحەر. کاکە بۆ پرسیارەکە ئەی سەحەر فریای من ناکەوێ لەبەر ئاری. سەحەر گیان تۆ لەولا بخۆ پرسیار کە من بۆ خۆم یاریەکەم باشە. زۆر باشە. ئەمە یاریەکی کەیە؟ بەس ئەمە پێم بڵێ چۆن ئەکرێ؟ ئەوە کۆمەڵێک کوپی زۆری ئەوێت بەڵام ئێستا ئێمە کە ئەو کوپانەمان هێناوە تەنها ڕێکخستنی یەک دانەیە. یانی چ ئەیخەیتە سەر ئەمە؟ ئەبێ هەمووی بچێتە سەر یەک بە پێی وێنەکە بە شێوازی وێنەکە. ئەمە یاریەکی کەیە کە سێ flash card ی لەگەڵە. ئەو هاوکارە ڕەزای باسی چیەکان ئەڵێ مناڵەمان بۆچی هێناوە ئەوە یاری بیرکاریەکە لەگەڵ ئەوان. بەڵێ بەڵێ ئەو پرۆگرامی باشە من لە بیرکاریا خراپم ئەوانە بە من مەکەن باشە. بۆیە خەریکە وا ئەکات کە هەموو سەرنجەکان لەم مەوقیفە بچێتە سەر ئاری دواتر کەس تەوەقوعی لێ نەکا. ئەمە یاریەکی کەیە بە پێی ڕێکخستنی ڕەنگەکانە کەواتە مناڵەکە ئەبێ بزانرێت ئێستا ئەمە بەم شێوەیە ئەبێ لەناو ئەم کارتانە بگەڕێت هاوشێوەکەی بدۆزێتەوە. بەڵێ بەڵێ هاوشێوەی ئەوە بدۆزێتەوانێ و بە پێی ئەو ڕێکخستنە ئەو وێنەیە تەواو بکات. ئەمەیان. بەڵێ. ئەتوان دایکان و باوکان خۆیان لە ماڵەوە ئەمەش بەڵێ بەڵێ ئەم یاریانەی من ماوەی دوو ساڵە بێت یاری تەرکیزی بۆ دروست دەکەم لە تەمەنی چوار ساڵەوە بەرەو باشە. یانی ئەو یاریانەی کە دروستی ئەکەم هەموو ماوەتەکانی کە من پێی دروست دەکەم هەمووی بەردەستە دایکان ئەتوانن دروستی بکەن لە ماڵەوە ئەمە زۆر سوودی زیاترە لەوەی کە تۆ یاریەک لە دەرەوە لە مارکێتەکان کە کڕێ بۆ مناڵەکە سوودی ئەوەی زیاترە کە خۆشەویستێکی زیاتر دروست دەکات لە نێوان دایک و مناڵەکە یان هاوڕێکان ئەمە بێتە هۆی ئەوەی کە پەیوەندیکی زۆر باشی نێوان منداڵان کە ئێستا مناڵی زۆر گۆشەگیرمان هەیە کە حەزی بە هاوڕێیەتی نییە ئەمە شتێکی زۆر زۆر باشە کاتێک کە تۆ وا لە مناڵەکە بکەی خۆی یاریەکە دروست بکات لەگەڵ دایکەکە دروست بکات. بەرپرسیارێتیشی تیا بەهێزتر دەکات. ئەمە بیری داهێنەرانە بۆ مناڵ دروست دەکات کاتێک کە تۆ یاریەکی حازرکراویان نیتە بەردەستی مناڵەکە ڕەنگە هەر بە شێوازێک سەیری بکات. کە مناڵەکە ئاوا تەواوەکە پێی ئەڵێی چی؟ ئەڵێ ئافەرین. دەستەکانت خۆش بێت. ئێستا ئاری گیان ئەوە تەواو بووی؟ ئەمەش تەواو کە. بەڵێ بەسەرچاو. ئەمە چی بوو؟ چاوانە خۆش بێ. ئەخە من تەرکیزم لای ئێوە نەبوو. تەسەلسولە پێم وابێ ئەبێ هەڵیبژێرن نا کاغەزەکەیان؟ ئەمە چیە پاستا و شتە چی بکەین؟ ئەوەی flash card ەکەی لەگەڵە. ئەها ئەوەی کە بەدەستیەوەیەتی؟ ئەمەتە ئێ. بەڵێ ئەبێ ئەوە تەواوکەی بەپێی ئەو وێنەیە. ئەبێ خۆی دەریکەیت ئەو پەتە دەرکە دووبارە دروستی کە. ئا پەتەکە ئەخیتە ئەوانەوە ئەو ڕەنگانەوە کە پێویستە. بەڵێ. ئۆکەی. ئاستی زیرەکی ئاری زۆر بەرزە پێم وابێ وانیە مامۆستا یوسرا؟ بەڵێ بەڵێ. ئاری شتێک ئێمە گەورەکانیش بەدەست بێ تەرکیزیەوە ئەناڵێنین بە تایبەت کەسانێک کە تووشی کۆرۆنا بوون زۆریان مامۆستا یوسرا ئەڵێن لە دوای کۆرۆنا تەرکیزمان کەم بووە. فەرموو باقیەکەی. بۆ جوابی پرسیارەکەت ئێمە وا ڕاهاتووین یاریکردن تەنها بۆ مناڵە بێت. لە خولێک بەشداریم کرد لە دیزاینکردنی یاری یانی کۆمەڵێک کە بەشداریمان کرد ئەو گروپین کەسی زۆر بەتەمەنی تیا بوو. کە بەڕاستی چێژێکی زۆر زۆر ئەیا بە ئەو کەسە، ئەمە ئەبێتە هۆی ئەوەی کە نەخۆشی بۆ نەخۆشی زەهایمەر زۆر زۆر باشە یاری کردن بۆ تەمەنە گەورەکان، ئێمە وا ڕاهاتووین هەر بەڵێ لە هەموو تەمەنێک ئەبێ یاری بکرێت. ئەمە یاریکی کێیە بەم شێوازە؟ خاتوو ئیسرا ئەمە هەر بە جدی مناڵە بێ بیکا بەم پاستایەوە؟ بەڵێ ئەزانی چی کاتێک کە یاری تەرکیزی بە مناڵ ئەکرێت یاریکی قورس نایرێتە دەستی. مەبەستم لەوەیە ئەمە یانی چۆن ئەچێ بەم پاستایە مەبەستم پرسیارەکەم لەوەیە وانیە؟ بە مناڵی 4 ساڵ و 5 ساڵ کەواتە شتێکی ئاستەم نییە. باش. فەرموو گیان. ئەمە یاریەکی کێیە کە بە دوو دەست مناڵەکە هەردوو دەستی لێرە بەکار ئەهێنێ تا ئەیباتە سەرەوە دیسان ئەهێنێتەوە دیسان ئەیباتەوە سەرەوە ئەم یاریە سوودی چیە سوودی بۆ ئەو مناڵانەیە کە زوو توڕە ئەبن کە مناڵێکی عەسەبی زوو توڕە ئەبن بەڵێ بەڵێ ئەمە فێری سەبریان ئەکات زۆر زۆر باشە بۆ مناڵانەی بەڵێ بەڵێ بەم شێوازە بەڵام بە هەردوو دەست واتە لە شوێنێک دابنرێت و بە هەردوو دەست برێتە سەرەوە دیسان بهێنرێتە خوارەوە. ببرێتە سەر. بەڵێ. ئاری با منیش لەگەڵ ئێستا من با من لە یەک شت تێبگەم. من بە پێی ئەم ڕەنگە لێرەوە دەستم پێ کردووە. بەڵێ بەڵێ. وانیە؟ بەڵێ. واتە بێ ئاواش بەم ڕیزبەندیە بڕۆم؟ بە هەردووکی ئەبێت. ئێستا ئاوا تەواوە؟ یانی من لە لە لەم شینەوە چووم بۆ پرتەقاڵێکە لە پرتەقاڵێکەوە بۆ ئەم. دەست خۆش تەواوە. تەواوە؟ بەڵێ بەڵێ تەواوە. ئێ. دەست خۆش. کۆمەڵی یاری کەمان هەیە کە ڕەنگە پێویست بەوە نەکات کە بابەتت لەبەردەست بێ، پێویست بەوە نەکات کە ئەدەواتت لەبەردەست بێ. بە جۆرێک ئەو مناڵانەی کە تووشی خەیاڵ ڕۆشتن ئەبن کە خەیاڵیان ئەڕوات، داواکارییەکی ئاڵۆزیان لەسەر بکرێت. بە منداڵەکە بوترێت لە مەتبەخەکەی دواوە پەرداخە سوورەکە بێنە، ئاوم ئاوەکەم بۆ بێنە و دواتر دەرگاکە دابخە و دواتر هاتیتەوە ئەو قەڵەمەم بۆ بێنە. باشە با بیرکارییەکەش ئەنجام بەین. زۆر باش. بۆ منداڵە خۆشەویستە لەگەڵیا. ئامادە بێ. واتە ئێمەش ئەتوانین ئەگەر ئەوە چی ئەنجامەدا با ئێمەش بزانین چونکە چەند خولەکێک کاتمان ماوە مەبەستمانە ئەوە دانیشین ئێمەش تەواو؟ بەڵێ بەڵێ دانیشن. پرۆگرامی ماجیک ماس پرۆگرامێکی جیهانییە وەک پێشووتر کە باسمان کرد لە تەواوی وڵاتە جیهانییەکان پێشکەوتووەکان بەکارهێنرێ لە تەمەنی چوار ساڵیەوە تا تەمەنی 17 ساڵی بەکاریێت. پرۆگرامی ماجیک ماس دەبێتە هۆی بەهێزکردنی تەرکیز کە لە ئەکادیمیای سمارت ئێستا ئێمە بەردەوامین بە خۆشحاڵیەوە لە ئێستایا لە ئەکادیمیای سمارت بۆ تەمەنی چوار ساڵ و پێنج ساڵیش کراوەتەوە کە لەو قۆناغەدا فێری ژمارەکانی یەکەین لە سەرەتاوە واتە لە سەرەتاوە ئەو مناڵانەی کە بە ئاستەم فێری ژمارەکان ئەبن وان بە زەحمەت فێری ئەوە بن کە حەزی وانەیان بۆ دروست بێت ئێمە لە تەمەنی چوار ساڵیەوە بە خۆشحاڵیەوە ئێستا بەردەوامین. ڕەها خان لە تەمەنی ڕەها خان لە level ی دوو level ی بڕیوە بە خۆشحاڵیەوە کە لە تەواوی جیهان کە ئەوەی ئەم فەترەی پێشووتر ئەو ڕاهێنەری کە دەوراتی بە من وتووە کە هاتە کوردستان و قسەم لەگەڵ کرد لە بەتایبەت بۆ ڕەها کە ماشەڵا خێراییەکی زۆر زۆر باشی هەیە ئەو مناڵەی کە لە سەنتەری ئەو ڕاهێنەری کە دەوراتی بە من وتووە کە بە دەقەیەک ئەگاتە چەند جوڵە ئەم بە دوو level توانیوێتی بگا بەو جوڵەیە ئەگەر بە کرداری ئەنجامی بەین بە کرداری ئەنجامی دەین لێرە بەڵێنێک ئەگەر کاتمان بۆ ڕاگرن بەڵێنێک ئەیەین کە کاتێک دانین ڕۆژێک یەینە لاتان بە مەیدانی ئەو شتە ئەکەین کاتی چەنێکتان ئەوێ؟ زۆر باشە کاتمان بۆ ڕاگرە لە یەکەمەوە بۆ ئەوەی بزانین چەند جوڵە من بۆ کام کامێرەیە کاتەکە ڕاگرم بۆتان دەی. دەست پێ بکە. یەک یەک. ئەم جوڵانە واتای هەیە؟ ئەم جوڵانە ئەبێتە هۆی بەهێزکردنی تەرکیز، ئەبێتە هۆی متمانە بەخۆبوونی مناڵ کە لە ئێستایا دایک و باوکان زۆر زۆریان ئەمە پێ خۆشە کە مناڵ کاتێک کە یەتە لای ئێمە. ئەمە هەر کات ئەو کات ڕۆیشت نە نامە نییە دەنگی زەنگەکەی کە دەقەیەکم گرتۆتەوە پێشتر پەنجەم پێیان نابوو نەمزانیبوو ئێ. زۆر باشە. ئەتوانی دووبارەی بکەینەوە؟ دووبارەی کەینەوە یاڵا. ڕەها گیان دووبارەی بکەرەوە. یەک خولەک؟ یەک خولەک؟ فەرموو. دەست پێ بکە. ئێستا ئەگەر منیش ئەنجامی بم بۆم ڕوون دەکەیتەوە ئەمە چی ئەکا ڕەها بۆ ئەوەی کە منیش بیکەم؟ ڕەها لە one ەوە تا ئەو ژمارەیەی کە تا چەند ژمارە بڕوات لە ماوەی یەک دەقە بزانین لە ماوەی یەک دەقە چەند جوڵە ئەتوانێ بکات ئەم جوڵە بۆ دواتر بۆ بەکاری ئەهێنینەوە بۆ ئەوەی ژمارەیەکی زۆر بین بەم مناڵە بتوانێت لەسەر abacus ەکە ئەنجاممان بات. ئەمە ئەوەنەش ئاسان نییە کاتێ ئەیبینی ئەڵێی زۆر ئاسانە بەڵام وا نییە. و دواتر ئەم abacus ە ئەکرێتە خەیاڵی مناڵەکەوە کە ئیتر پێویست بە ئەم ئامێرەش ناکات کە مناڵەکە بەکاری بهێنێ بۆ لێکدان و بۆ کۆکردنەوە و لێدەرکردنی کۆمەڵێ ژمارەی زۆر. زۆر باشە ئەمە وتت لە چەند ساڵەیەوە ئەتوانێ لە تەمەنی چوار ساڵیەوە بۆ تەمەنی 17 ساڵی. واتە خۆی ژمێرێ ئێستا؟ تۆ کاتەکە کە تەواو بوو خۆ یەک دەقەکە پێمان بڵێ بزانین چەند هەر خۆی زەنگ لێیە کە تا کاتەکە تەواو بێ سیانزە سیانزە چرکە دوانزە یانزە نۆ هەشت حەوت شەش پێنج چوار سێ دوو یەک. تەواو. ئەمجارە چەند جوڵە؟ 85. 85. کە لە تەواوی 85 جار ژمارد. بەڵێ 85 جوڵەی کرد لە ماوەی یەک دەقە. کە ئەمە لە ستانداردی جیهانی ئەتوانن تا 60 جوڵە بڕۆن. یانی زۆر بە خۆشحاڵی بەڵێ تا 60 جوڵە ئەڕۆن زۆر بە خۆشحاڵیەوە ئەم ئەتوانێت تا 85 جوڵەوە 87 جوڵە جاری وایە سەرووتریش بڕوات. باشە ئەمە مناڵی نۆرماڵ تا 60 جوڵە ئەتوانێ بڕوا یا ئەو مناڵانەش کە تەرکیزیان بە قوەتە هەر ئەو ناتوانن بڕۆن؟ هەموو جۆرە مناڵێک کە یەتە لای ئێمەوە ئیش لەسەر تەرکیزی ئەکەین و دواتر level ەکەی بۆ هەڵئەبژێرین و دواتر کە ئەم level ە ئەچێتە سەرەوە پێش هەموو level ێک ئێمە تاقیکردنەوەی IQ مان هەیە وەرەقەکەشمان هێناوە تاقیکردنەوەی IQ مان هەیە و دوای تەواوبوونی ئەم level ەم تاقیکردنەوە دووبارە ئەکرێتەوە بۆ ئەوەی بزانرێت تا چەند ئاستی تەرکیزی و گەشەسەندنی ئەم مناڵە چۆتە سەرەوە. IQ ەکەمان پێکهاتووە لە بینین، بەشی بینین و بەشی ڕێکخستن و گونجاندن و بەشی فکری و تەرکیزی. زۆر زۆر سپاس.